هەڵمەتە ئەم وڵاتانە ئێستارە ناو خۆیانە تورکیا ئێران تووشی قەیرانێکی زۆر گەورە بوونە لە ناو خۆیانە هەمیشە وڵاتانە هەولیانداوە قەیرانەکانی خۆیان برێنە دەرەوەی وڵات بۆ ئەوەی فۆکس لەسەر قەیرانەکانی خۆیان یاخود ئەوانەی لە ناو خۆیانە ڕوادەن ئەبین لە ئێران بەگشتی و ڕۆژهەڵاتی کوردستان بە تایبەتی ئێستا لە خەباتێکی بێوچانایە لەژێر دروشمی ژەنگیان ئازادی کە ئەمە ئەم دروشمە ئێستا بۆتە دروشمێک بۆ دنیابینی تێکرای وڵاتانی ڕۆژهەڵاتی ناوین کە داوای ئازادی ئەکەن لە نێویشاندا نەتەوەکانی ئێران بە کورد بە ئازەری بە فارس بە هەموو پێکاتەکانیاوە وای ئێمە ئێستاکە گەسەیەشی بکەین نەبینین لە ڕووی ئیدارەدانی دەوڵەت لە ڕۆژهەڵات لە ئێرانە بە شێوەیەکی گشتی و لە ڕۆژهەڵاتی کوردستان بە شێوەیەکی تایبەتی بەشێکی زۆری شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئێستاکە لەژێر فەرمانڕەوایی و هەژمونی دەوڵەتی ئێرانیان نەباونیان ڕاستر بڵین بە شەوان ئەو شارانە بە تەواوی ئەکەونە دەست خەڵکانی شۆڕجێڵی خۆپیشاندان لە بەرامبەردا تورکیاش بۆ خۆی ئێستا لە ناو قەیرانێکی زۆر گەورەدایە تورکیا هەڵبژاردنێکی لە پێشایە بۆ ئەوەی ئەو قەیرانانەی خۆی لە ڕووی ئابوریەوە لە ڕووی سیاسیەوە کە ڕوبەڕووی تورکیا بۆتەوە و ڕوبەڕووی بەتایبەتی ئاک پارتی و مەهەپە بۆتەوە کە بە پێی هەموو داتا و بە پێی هەموو ئەو ڕاپرسیانەی کە لە ناو خۆی تورکیا ئەکرێ ڕێژەی دەنگەکانیان ئەمجارە بە ڕێژەیەکی بەرچاودا ئەبەزێ و بۆ ئەوەش لە هەوڵدان بۆ ئەوەی کارێک بکەن سۆزی خەڵک یاخود فۆکسی خەڵکی لە تورکیا بگوازنەوە لە بابەتە ناوخۆییەکانەوە بۆ بابەتێکی دەرەوە و ڕەنگە ئەمەش وا بکات بۆ نمونە ئەگەر ئەم شەڕە درێژە بکێشێت یاخود ئەردۆغان بەش زۆرە لە جۆرەکان بی ئەوێ حاڵەتێکی لە ناکاو لە تورکیا بەهۆی شەڕی دژ بە گەلی کورد ڕابگەێنێ و ئەمەش هۆکارێک بێت بۆ ئەوی هیچ نەبێت هەڵبژاردنەکانی تورکیاش دوا بخرێ بۆ ئەمە ئەردۆغان خۆی بە جۆری لە جۆرەکان لە شکستەکە بپارێزیە ئەگەر سەیری ناوچەکەش بکەین بەداخەوە دژمنان هەمیشە لە یەک سەنگەرەوە پێکەوە هەموویان متفقن ئەوەی نامتفقە لە ئێستادا گەلی کورد و یاخود بڵێم هێزە کوردیەکانن کە لە ناو گۆڕەپانی سیاسی و کوردیا هەن بەداخەوە ئەوانەی هێشتاکە درشیان بەو مەترسیارە نەکردووە یاخود نانەوێت دریک بەو مەترسیارە بکەن کە ئێستاکە لەسەر هەر چوار پارتی کوردستان هەیە و بە تایبەتیش مەترسیەکە ئێستاکە لەسەر باشووری کوردستانە زیاتر چکە پێمان وابێت ڕێککەوتنێکی هەمەلایەنە هەیە بۆ ئەو بابەتە بە شێوەیەک لە شێوەکان ئەیانەوێ گەمارویەکی سیاسی ئەسکەری بخەنە سەر باشووری کوردستان و باشووری کوردستان زیاتر زەریر بکەن بەڵام ئەوەی داخە بەداخەوە حکومڕانانی باشووری کوردستان نایانەوێت لەو ڕاستیە تێبگەن کە ئەوەی هەیەیانە ڕەنگە بە شەو ڕۆژێک لە دەستی بێت بیرمان نەچێت بۆ نمونە لە 16 ئۆکتۆبەر لە ماوەی 48 کاتژمێرە زیاتر لە 150 خاچی هەرێمی کوردستان کەوتەوە دەست هێزە عراقیەکان و ئەگەر کارێکی تری هاوشێوە بکرێتەوە بە تایبەتی ئەمجارە کە وڵاتانی ئیقلیمی لە تورکیا لە ئێران لە عێراق پێکەوە ئەو ڕێککەوتنامەیان ڕێککەوتنێکی جێربەژێریان ئەنجام دابێت مەترسیەکە زۆر گەورەترە بێت و ڕەنگە ئەوەی هەیە ئێستاکە لە باشووری کوردستان ئەوەش لەدەست بچێت بۆیە پێویستە کات ئێستاکە ئەبێ کورد بۆ خۆی هێزە سیاسیەکانیش بە تایبەتی بێنەوە سەر مێزی گفتوگۆ و هیچ کاتێک باسی ناکۆشیەکانیان وەلاوە بنێن و بیریەکی نەتەوایەتی بکەنەوە بۆ هەر چوار پارتی کوردستان بۆ ئێمە گرنگە ئێستاکە ئەبێ تێکرا لەسەر هێرشەکانی تورکیا لە ڕۆژاوا هێرشەکانی تورکیا لە باشوور و هێرشەکانی ئێران لە باشووری کوردستان و هێرشەکانی ئێران بۆ سەر شۆڕجێڕانی خۆپیشاندەر لە ناوخۆی ئێران ئەبێ هەموو ئەمانە بکرێتە یەک پاکێجێک و بە یەک پاکێج سەیر بکرێت و قسەی لەسەر بکرێت بۆ ئەوەی هیچ نەبێ فشارێک دروست بکەین کە مەترسیەکان کەم بکەینەوە لەسەر خۆمانە
ولگ هەمووی گرنگتری ئێستا کە کاتی ئەوە هاتووە پێویستە ئەو سنوورانەی کە داخراون بەتایبەتی لە نێوان باشوور و لە نێوان ڕۆژاوای کوردستان پێویستە کە ئەو سنوورە جارێشتر و بە شێوەیەکی فراوانتر بکرێتەوە بۆ ئەوەی بتوانرێت لە ڕووی هەندی ئەدەواتی لۆجستیەوە هاوکاری یەک بکرێت لە نێوان ئیدارەی بەڕێوەبەری ڕۆژاوای کوردستان لەگەڵ باشووری کوردستان بەداخەوە ئێستا کە ئاسەنگێکی زۆر لەو سنوورانە هەیە و هەروەها سنوورەکانی شنگال بەڕووی ڕۆژاوای کوردستان پێویستە بکرێتەوە چونکە ئەمانە هەموو ئەو شوێنانن کە مەترسیەکی یەکجار جددی لەسەر ئەو ناوچانە هەیە پێویستە کات ئێستا ئێمە چۆن دژمنانمان یەکگرتوون بەرامبەر بە هێرشکردن و جیاوازی ناکەن لە نێوان ڕۆژهەڵات ڕۆژاوا باشوور باکوور پێویستەکە ئێمەش بە هەمان ڕۆحیەتەوە جیاوازی نەکەی لە نێوان بیر و بۆچوونە سیاسی ئایدۆلۆژیە سیاسیەکان بەڵکو بەرامبەر بەوە یەکگرتوو بین بۆ بەرپەرزدانەوەی ئەو هێرشانی کە ئەکرێتە سەر خاچی هەرێمی کوردستان و لەگەڵەوەشا پێویستەکان لایەنە کوردیەکان بەتایبەتی ئەوانەی مشارکن لە حکوومەتی بەغدا لە باشووری کوردستان مشارکن لە حکوومەتی بەغدا و بەتایبەتیش سەرۆک کۆمار وەزیری دەرەوەی عراقی کوردە ئەمانە پەیامی خۆیان بگێنن و هەوڵ بدەن فشارەکانیان زیاتر بکەن لەسەر هەردوو وڵاتانی ئێران و تورکیا بۆ ئەوەی هێرشەکانیان ڕابگرن و سەروەری خاچی عراق بە شێوەیەکی گشتی بپارێزن و لە بەرامبەریشا پێویستە کات فشارەکان لە ڕێی ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتیەوە زیاد بکرێت بۆ ئەوەی هیچ نەبێت ئەو هێرشانە ئیدامەی پێنەدرێت یاخود درێژەی پێنەدرێت لەلایەکی تریشەوە بەداخەوە ئێمە ئێستا کە ئەبینین زلهێزەکانی دنیا بەتایبەتی ڕووسیا و هاوپەیمانەکانی لەلایەک و لەلایەکی تریشەوە ئەمریکا و هاوپەیمانەکانی بەتایبەتی بۆ ڕۆژاوای کوردستان ئێستا کە ئەبینین بێدەنگیەکی زۆریان هەیە لەسەر ئەو دەستدرێژی و دژمنکاریانەی تورکیا بۆ ناوچەکانی ژێردەسەڵاتی خۆبەڕێوەبەری ڕۆژاوا کە ئەمان بۆ خۆیان وجودیان هەیە لە ناوچەکەیە بەداخەوە ئێستا کە ئەبینین هیچ هەڵوێستێکیان نییە بەرامبەر بەو دژمنکاریانە ئەمەش ئەوەمان پێ ئەڵێت هەندێک جار گلۆپی سەوزیش بۆ دەوڵەتی داگیرکەری تورکیا ئیش پێکەن بۆ نمونە ئێمە بە پێی ئەوەندەی ئاگادار بین هەر کاتێک ڕژێمی با بڵێن دەوڵەتی داگیرکەری تورکیا بە درۆن یاخود بە موشەک بۆمبارانی شوێنێک بکات ئەمە ئەومان پێ ئەڵێت کە گلۆپی سەوزی ئەمریکی بەدەستەوە نییە بەتایبەت لە ڕۆژاوای کوردستان بەڵام هەر کاتێک بە فڕۆکەی F-16 یا هەر جۆرەشی تر لە فڕۆکەکان بۆمباران بکات ئەمە موافقەتێکی ئەمریکی هەیە و پێچێ لێرەشەوە ئەو موافقەتە ئەمریکیە درابێتە ئەمجارە لەو هێرشانە درابێتە تورکیا بۆی هێرش بکاتە سەر ڕۆژاوای کوردستان پێویستە کات ئێمە لە ئێستادا فشارەکانیشمان فشارە مەدەنیەکانیشمان زیاتر بکەینە سەر ئەمریکا و هاوپەیمانەکانی ڕووسیا و هاوپەیمانەکانی بۆ ئەوەی بتوانرێت لە ڕێی ئەوانیشەوە ئەو فشارانە تاثیریان لێ بکات و ئەو هێرشانە بوەستێنرێت ئێمە ئەزانین لە ڕێکەوتنامەی نێودەوڵەتیەکانە هیچ وڵاتێک بۆی نییە سەروەری خاچی هیچ وڵاتێکی تر ببەزێنێت نەک تەنها بۆ بەنسبەت بابەتی سەربازیەوە ینی بۆ بابەتی تریش بەڵام بەداخەوە ئێستا کە ئێمە ئەزانین هەم عێراق هەم سووریا وەکو دەوڵەت سیادەیان نەماوە بۆیش ئەبینین کە ڕۆژانە ئەم سیادێت ینی ئەم سیادێت تێکەشێنرێت لەلایەن دەوڵەتانی تورکیاوە بۆ نمونە ناکرێت بە پێی یاسانی دەوڵەتیەکان ناکرێت تورکیا بە ئارزووی خۆی فڕۆکەی جەنگی تورکی بە ئاسمانی عێراقیە بسوڕێتەوە ئەمە ینی بەبێ ئەوەی ئەم فڕۆکەیە بۆمبارانی شوێنەکانش بکات تەنانەت بەس تەنها سوڕانەوە بۆی نییە بەسەر ئاسمانی عێراقا بسوڕێتەوە یان بەسەر ئاسمانی سووریا بسوڕێتەوە نەخاستمە بێ شوێنە مەدەنیەکان بۆمباران بکات ئێمە بینیمانە لە ماوەکانی ڕابردووە چ لە مەخمور چ لە شنگال چ لە ناوچەکانی شیلاتزێ و ئەو ناوچانە یاخود لە ناوچەکانی سنووری شارباژێر و ئەوانە هەمووییمان بینیوە کە چۆن فڕۆکەکانی تورکیا شوێنە مەدەنی و سیڤیلەکانەکەنە ئامانج
كأما ببي همو بي ورا بزنجي كان بتايبتي ياساي ما فكاني ركوت النامي ما فكاني مروف و أتيت خاني تشارتويخ ياساي تاواني زنجي دولتية وهروها لرجعواش نخوش خانية كبو بركوتواني كورونا دروس كريابو او نخوش خانية كرايا آماد ك هیچ خەڵکێکی بەڵێ سەربازی و شوێنێک نیەبوو بۆ مەشقی سەربازی بەڵکو ئەو نەخۆشخانەیە بۆ چارەسەرکردنی بەرکەوتوانی ڤایرۆسی کۆرۆنا بوو. ئەمانە هەمووی پێویستە کار ئەگەر تەوسیق بکرێت بخرێتەوە بەردەم ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی و ئەگەر ئێمە ئاسایشی نێودەوڵەتی بە ئینسافەوە بڕیاری لەسەر بدات و دادگایەکی نێودەوڵەتی مەحەک هەبێت بۆ ئەوانە ئەمانە هەمووی ئەچێتەوە سەر تاوانی جنگ بەپێی جارنامەی مافی ڕێکەوتنامەی جنێڤ و هەروەها بەپێی ڕێکەوتنامەی وڵاتان لەسەر تاوانی يعني قانون دول جنائي الدولي واتا تاوانی نێودەوڵەتی ئەنجام دەدرێت.